بەڕێزان، مامۆستایەتی نیعمەتێکی زۆر گەورەیە و ئەو کەسەی سبەی کەوتە مەوقیفێکەوە بیریەکەوێتەوە کە ئەو مامۆستایەتی کە کردوویەتی کاریگەری هەبووە لەسەرەوەی کە تاڕادێک لە پەیوەندیا باش بێ. ئێستا بۆ نمونە ئەوەی بە تایبەتی مەلایەتی خوێندووە و بۆتە مەلا، هەرچەنە شەرمن بوو بێ، دوایی ناچاریان کردو وتار با، ناچاریان کردو قسە بکە، ناچاریان کردو بچێتە مەجلیس، ئیتر هەمووی. یعنی ئەمە بەڕێزان سەیرەکەی ئەم ئینسانە شەرمنە بووە بەم کەسە کە ئیتر ئەکەری مەجلیس بێت و سەیرەکی پیشەکەی ئەم جۆرە لێهاتووی بۆ دروست کرد. ئەمە نیعمەتە. تۆ جاری وا هەیە پیشەکەت جۆرە لێهاتوویەک بۆ تو دروستەکە بەرەبەرە و خۆشمان نەزانین. ئێستا من چەندین مامۆستا ئەناسم هەر مەلای مزگەوت، هەر شەرمەکەیان لەگەڵ خۆیان بردووە. یعنی باوەڕکەن لە یەک دوو مزگەوت دوو مەلای جیاواز مەناسی، یەکێکیان کە قسەیە کرد لایە کردەوە قسەیە کرد، ئەی مسلمانان ئاوا سەیرێکی سوچی مزگەوتەکەی کرد، هەمومان مەسەن عەلەوەی ئەو سەیری ئەوەیە کرد، هیوا هەبوو 10 دەقە ڕێنمایی و قسەیە کرد و ڕێ کردەوە محرابەکە و سەیری کەسی ناکرد. ئەمە لە پەیوەندیەکانیان زۆر زۆر خراپ بوو. و مامۆستای تریش ناسم کە نەی ئەتوانی کە ڕاستە و خۆ قسە بکە بۆ خەڵک، وەرەقێکی پێ بوو، زۆر زۆر زەحمەت بوو بەلایەوە، ئاگام لێ بوو، منیشی هەبوو، علمیشی پێ بوو، زوو سەیری وەرەقەکەی کردەوە. جاری وایە تەنان پیشەکەش فریای نەکەوتووە، ئەبێ ئەم نەفرە بڕات دەورە ببینێت، ڕاهێنان کە خۆی باشکە، چارەسەری بۆ بدۆزێتەوە. ئازیزان، بەنسبەت پەیوەندی مامۆسا و تەلەبایەتی، ئەگەر مامۆستای ئەبێ هەمیشە بیرت لای ئەوە بێ تۆ ئەرکی و ئەرک واجبی تۆ چیە بەرامبەر بەوان و تۆ چۆن ئەتوانی ئەمانە سبەی گەورە ئەبن، سبەی گەورە ئەبن. مامۆستامان هەیە بەداخەوە ئەم شتانە بیری لای ئەم شتانە نییە، بڵێ مەسەن 2 ڕۆژێکی ئەمە گەورە ئەبێت، یعنی هەروەکو مناڵەکە تەماشای ئەکا و بۆ شێوازە تەعاملی لەگەڵەکە. یان بە پێچەوانەوە تەلەبەمان هەیە لەبەر خاتری دەرەجەیەک ئامادەیە ئەو ڕێز و تەقدیری بۆ مامۆستاکەی نەبێت. لێرە ناسینی کەسەکان هەمیشە پەیوەستە بەوەی تۆ چەندێک ڕێز لە خۆت ئەگریت و چەندێک تۆ ئەتوانی مرۆڤێکی مەزن بی. ڕاستی ئەبێت تۆ هەوڵ مرۆڤێکی مەزن بی. مەزنی ئەوەیە کە لێبوردەبی، مەزنی ئەوەیە کە خەڵکت خۆش بێ، مەزنی ئەوەیە کە دوعای خێریان بۆ بکەیت. هەوڵ بەی ئەم خەڵکانە پۆلێن نەکەی، وا نەزانی ئەگەر تەلەبەیە پێکەنی بە تۆ پێکەنیوە. ئەم داڵ وەزوەسانە لا بە لە مێشکی خۆدا. من مامۆسا بووم، جاری وا هەبوو تەلەبە دوو تەلەبەم بینیوە لە دواوە پێکەنی، من پەردەخەنە گرتوومی، نەمویستوە بیبەمە سەر خۆم بڵێم وەڵا بە من پێکەن. یعنی مامۆسای وا هەیە یەکسەر خۆی تۆڕە ئەکا و جەوی دەرسەکەش تێگای بەسەرێک. ئەم نمیشە بیرم لەوە کردەوە ئەگەر من قسە بکەم لەسەر مەوزوع دەرسەکە تێگەچێ، 5 دقە کاتم ئەڕوا، 5 دقەکەی خۆم دەرس بڵێمەوە باشترە. ئەو دوانە بە جۆرە لە جۆرەکان یان هێنەوە بۆ ناو پۆلەکە. نمونە تۆ مامۆستای ئەگەر ئەزانین تەلەبەیەک خەیاڵی ڕۆشتووە، مەچۆ سزای بە. بۆ نمونە پێی مەڵێ ئادێ هەستە بزان باسی چیم کرد. نا، پێی بڵێ پرسیارێک بکە، پرسیارەکە دەوەنە ئاسان بێت تەلەبەکە یەکسەر بێتەوە ناو پۆلەکە، هەست بە باشی خۆی و گرنگی خۆی بکە. هەم بەڕێزان، هەمیشە هەمیشە هەوڵ بن ئیحساسێ بن بە بەرامبەرەکەتان، بەرامبەرەکەتان هەست بە باشی خۆی بکە، هەست بە مرتاحی خۆی بکە، هەست بە چاکی خۆی بکە. بە تایبەتی لە تەلەبەکەەوە بۆ مامۆسا ئەمە زۆر زۆر زەرورە. تۆ ئەچیتە بەردەم مامۆسایەک، ئایا ئەم مامۆسایە چ سیفەتێکی باشە؟ بەوە دەست پێ بکە. مامۆستا، بەڕاستی ئەم سیفەتی تۆ زۆر جوانە، زۆر حەزەکەم وەکو تۆ وابم. ئەها لەم شتا لەوە چێ ئەم مامۆسایە زۆر شتی خراپی هەبێت، زۆر تەبیعەتی ناخۆشی هەبێت، یەک شتی باشە، تەماشای ئەو شتە باشە بکە و ئەو شتە باشە بکە بە خاڵێک. باوەڕکەن یەکسەر بەرامبەر تۆ ئیحساسی ئەگۆڕێت. کە ئێمە زۆر جار کاتێک کەسێکمان بە دڵنیە و ئەزانین ئەو کەسە ئێمە بە خراپ ئەزانێت، بەڵام ئەگەر بێت ئەو کەسە یەک جار دەری ببڕێ کە چ شتێکی تۆ باشە، ئیتر تۆ لەو منتەڵەقەوە سەیری خۆتەکەیتەوە لە چاوی ئەو و تۆ تعامل لەگەڵ ئەو کەسا باشە بێت. وێ زۆر گرنگە هەمیشە ئیحساسێکی باش بن بە بەرامبەرەکانتان، ئیتر مامۆساتە یان تەلەبەتە یان تەنانەت بەڕێوەبەرە، هەر کەسێکی تێ کە تۆ تعامل لەگەڵی، هەمیشە ئیحساسێکی باشی بەرێ. چۆن ئەو ئیحساسەیە؟ بۆ نمونە پێڵی مامۆستا بەڕێز وەکو کەسێکی بە ئەزمون. ئەمە یعنی چی؟ یعنی تۆ ئەزمونت هەیە. بۆ نمونە پێڵی مامۆستا شتێکی تۆ هەیە زۆر زۆرم بەلاوە جوانە. ها زۆر جار کاتێک کە تەعاملەکەی ئەم شتت ئاوایە، تۆ بەمە دەست پێ بکە، بەمە دەست پێ بکە. ئەگەر داواکاریەکت هەیە، ئەگەر ڕەخنەیەکی شت هەیە، کاتێک بەمە دەست پێەکەی بەرامبەرەکەت ئەزانێت تۆ مرۆڤێکی بێویژدان نی، زانی تۆ مرۆڤێکی بێویژدانی، قسەکانیشت لێ وەرەگرێت. اینجا بەڕێزان بازێ شت هەیە فرسەتە کە تۆ ئێستا تەلەبەی، بۆ نمونە فرسەتێکی زۆر گەورەیە هەوڵ بەی بۆ لای مامۆستاکەت پرسیارێکی لێ بکەیت، بچی بۆ لای مامۆستاکەت قسەیەکی لەگەڵ بکەیت، بچی بۆ لای مامۆستاکەت مۆزوعێ بکەیتەوە. جاری وایە مۆزوعەکەش پێویست نییە، بەڵام دروستکردنی پەیوەندیەکە پێویستە. یان جاری وایە تۆ ئەسڵەن ئیشش بۆ مامۆستایە نییە، بەڵام تەمرینکردن لەسەر ئەوەی چۆن بچی نزیکی خەڵک بیتەوە تەعاملی لەگەڵ کەی. بەڕێزان لەم دەورەوە بڕیار بە، لە ئەمشەوە بڕیار بە زۆر جار وەکو تەمرین تەعامل کە لەگەڵ خەڵک. بۆ نمونە نەفەرێک هەیە هێزت ناگرێ، گوێ نایاتێ، یان تەعاملی ڕەقە لەگەڵتە، بڵێ من ئەبێ هەرچی تەکنیکە بەسەریا تاقی بکەمەوە بزانم ئەتوانم دڵی بگۆڕم. نەک لەبەرەوەی ئەم نەفەرە گرنگە، لەوەی ئەم نەفەر هیچ گرنگ نەبێت لە ژیانی تۆ، بەڵام ئەم نەفەرە وەکو وەسیلەیەکی ڕاهێنان سەیریکە، وەکو ئامێرێکی ڕاهێنان تەماشای بکە. بزانە تۆ ئەتوانی دڵی کەسێک کە ڕقی لە تۆیە یا بێزارە پێت یا بە خراپ تەماشاتەکە یان ڕێزت ناگرێ بیگۆڕی. گەر وات کرد ئەزمونێکی زۆر باش وەرەگری، یعنی تۆ ڕۆژ بە ڕۆژ ئەزمون وەرەگری، دوای ساڵێ دوو ساڵی تر تۆ لە پەیوەندیە زۆر زۆر کاریگەرەبی. بۆ؟ چونکە لە ماوەی ئەم دوو ساڵە داوام بەرنامەت داناوە، فلان مۆزەفەیە، فلان مشریفەیە، فلان مامۆستا هەیە، فلان کەس هەیە، فلان کارمەند هەیە، فلان مدیر هەیە، عاملی وایە لەگەڵ قسە بێت، ڕقی لێتە، ڕەخنە و لێگرێ، حەزی بە چارە و نیە، شەڕی لەگەڵ کردووی. تۆ وەرە بزانە ئەتوانی بچیتە ناو دڵی وەکو تەمرین. من ناڵێم وەکو ئەوەی کە ئەبێت تۆ پەیوەند، چونکە جاری وای ئینسانی وا هەیە هیچ ناکات تۆ پەیوەندی هەوێ لەگەڵیان. پەیوەندی کاریگەر سیزان، پەیوەندی کاریگەر ئەوە نییە کە خەڵک تەداخلی ژیانەکە بێ قۆڵکا بە قۆڵتا خۆشی بوێی سەردانە بکە. پەیوەندی کاریگەر ئەوە نییە. ئەوە هەندێک کەسە کە خۆ دیاری ئەکی، ئەم کەسە ئەوەندە پەیوەندی هەبێ لەگەڵما قۆڵکا بە قۆڵما، ئەم کەسە ئەوەندە پەیوەندی هەبێ سەردانم بکا سەردانی بکەم، ئەم کەسە ئەوەندە پەیوەندی هەبێ مەرحەبایمان هەبێ لە بینە، ئەم کەسەی تر پێویست ناکە مەرحەبایشمان هەبێ لە بینە. ئەو پەیوەندی کاریگەرە. بۆ تۆ ئەبێ بزانی هەندێک کەس زەرەریان هەیە، هەندێک کەس زەرەری هەیە. اینجا بەڕێزان مەرج نییە تۆ هەوڵ بەی تەنها پەیوەندی لەگەڵ ئەوانە هەبێ بەناوبانگن، پاکن، زیرەکن، مثەقەفن، ئیماندارن، بەو شێوازە نییە. پەیوەندی جاری وا هەیە ئینسانێکی سادەیە، نەخوێنەوارە، بەڵام دڵێکی گەورەی هەیە، جاری وایە لە بوارێکا زۆر زۆر باشە، باوەڕکە جاری وایە ئەم نەفەرە فریای تۆ کەوێت. ئیتر هیوامان هەیە بۆ نمونە شەهادەیەکی بەرزیە، هەوڵەیە پەیوەندی لەگەڵ ئەوانە هەبێت کە شەهادەی بەرزیان هەیە. ئەمە نەخۆشیە، ئەمە غەڵەتە. ئەبێت تۆ هەوڵ بەیت لە پەیوەندیەکانتان لێهاتوو لەگەڵ مناڵێک، لەگەڵ گەورەیەک، لەگەڵ گەنجێ، لەگەڵ فەقیرێ، لەگەڵ دەوڵەمەنێ. ئەگەر تۆ بێت و بڵێ وەڵا من ئەمەوێ بگۆڕێم باش ببم، با بڕۆم بەس لەگەڵ ڕۆشنبیرەکان بم، ئەمە خەڵەتە. کەواتە تۆ بنەمای پەیوەندی لەسەر ئەم شتە لەوحە و ئیعلاناتانە بنەمای پەیوەندی دروست مەکە. من پەیوەندی تەنها لەگەڵ کەسێکا ئەکەم لە حیزبەکەی من بێ، یا وەکو من بیرکاتەوە، یان بۆ نمونە ئەبێ ئیلا پۆستی هەبێ، ئەبێ ئیلا دەوڵەمەند بێ، ئەبێ ئیلا زۆر زیرەک بێ، ئەبێ ئیلا زۆر ئیماندار بێ. ئەمە غەڵەت. ئەبێ هەوڵ بەی پەیوەندیکی کاریگەر تەبێ و وەکو پەزڵێک وایە کە حەلی ئەکەی لە ژیانتا. سەیرەکەی هاوڕێیەکت هەیە نەخوێنەوارە، هاوڕێیەکت هەیە پرۆفیسۆرە، هاوڕێیەکت هەیە زۆر دەوڵەمەنە، هاوڕێیەکت هەیە هەژارە، و تۆ بەمە ئەتوانی پەیوەندیکی کاریگەر دروستکەی، هاوسەنگیت دروستکەی، ژیانێکی ڕێکپێک دروستکەی بۆ خۆت.